ژن تۆپی گۆڕەپانی دووگۆڵی پیاوە خێڵەکیەکان کاتێک ژنێک دەکوژرێت و ئازاری پێدەگات هەموو پیاوەکان دەکەونە شینگێڕان بۆ ئەو ژنە کوژراوە سیاسیەکان بەیاننامە دەرەکەن چالاکوان و کاراکتەرەکانی تری تۆڕە کۆمەڵایەتیەکان پڕ دەکەن لە لاواندەوە بەشێکی تر دێنە ناو لاپەڕەکانەوە بە وتنەوەی وتافی دژ دەوەستنەوە بەرگری لە پرۆسی کوشتنی ژن دەکەن ڕەوایەتی پێدەدەن لە پێناوی شەرەف ئەگەر هاتو ئەو ژنە لە بابەتێکی وەکو شەرەفدا کوژرابێ ئەوە زیاتر جەختی لێ دەکەنەوە لە بنەڕەتدا هەردوو ئەو دوو گرووپەی سەرەوە بیرکردنەوەیان وەک یەک وایە گرووپی یەکەم دەسەڵاتدار و ژنەکانی خۆیان بە پاسەوان دەورە دراو هیچ پیاوێکی تر ناتوانێت لێی نزیک بێتەوە بانگەشەیەوە ئەکەن ژنی گرووپی دووەم بێنە دەرەوە لە ماڵەوە و ئازاد بن گرووپی دووەمیش دژیان دەوەستنەوە کامە ئازادی ئازادی ژن نیشانداری لەش و لار و نیمچار ڕوت گۆرانی وتن و ڕازاندنەوەی مێزی پیاوانی دەسەڵاتداری سیاسی و بازرگان ڕێکخراوی پاشگوی سیاسیەکان و لاینگر بۆ ڕووپۆشکردنی دیموکراسی زۆر گرنگە بۆیان لە کاتی هەڵبژاردنەکانیشدا ماڵۆماڵیان پێکەن و لە کوڕ و کۆبوونەوەکاندا بۆ هەڵپەڕکێ و بادانی ئاڵاکان زۆر گرنگن بەڵام کاتێک ژنێک ئازایە و ئازاد دەرەکەوێ بەیاننامەی لە دژبڵاوەکەنەوە دەڵێنەوە پەیوەندی لەگەڵ فڵان هەیە ئەوە ڕابردووی باش نیە و خراپە لەم کاتەدا ئەسڵ دێتەوە سەر پلێتی ئەو کارگەی لێی بەرەماتەوە و دەرەکەوێت کا خێڵەکیە ژنی ئازای ئازاد قبوڵکراو نییە ژنی ڕۆمانسی و سێکسی و پاشکۆی فکری خۆیان قبوڵکراوە چەند جار لە کۆبوونەوەکاندا پیاوەکان ناگەنە ڕێکەوتن جاتی لە نێوانیاندا دروست دەبێت دواتر لە ڕێگەی پەڕەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە پەلاماری خاو خێزان و ژن و کچەکانی دەدەن هەندێک جار لە ڕێگەی کەناڵە فەرمیەکانیشەوە باسی پەیوەندی خێزانەکانی یەکتری دەکەن کێ تەڵاق درا کێ شووی با کێ کرد کێ حەزی لە کێ کێ پێشوازی لە کام کچ کردووە لە نووسینگەکەی کێ کێی دامەزراندووە هەموو ئەمانە ژنن دەبنا قوربانی ململانەی پیاوەکان هێرش دەکەنە سەر یەکتری لایەنی کۆمەڵایەتی و خێزانی یەکتری بۆ شکاندنی کەسێتی یەکتری بەکاردێنن لێرەشدا جارێکی تر ژن دەبێتەوە تۆپی گۆڕەپانی نێوان پیاوەکان گەلۆ ئەمە ئازادیە کارتۆنیەکەیە بۆ ژن دابینکراوە ژنێکی ئازا و ئازاد لابیر و ڕۆشنبیری و خاوەنی کەسایەتی و بازاڕ و ئابوری کارڕاستی ئازادی ژن بڤێت چونکە بەڕاستی کاریگەری لە سەر پیاوانی خێڵەکی دادەنێت ژنانی ئازاد ڕاپێچی دادگا دەکرێن بەیاننامەیان دژ بڵاو دەکرێتەوە تۆمەتی ئەخلاقیان بۆ هەڵدەبەستن بە تۆمەتی سیاسی و ناوزراندن